ئای جوانی وەک تۆم نەدیتیەم لەناو فارس و ڕووسان، خۆزگەم بەو شەوەی لێوم بە لێوی تۆوە نووسان، تێرم لە ئامێز گرتی بە کوێرایی عەبووسان، دەیانەوێ لێکمان کەن ناکەس بە چەو جاسووسان، ئامان قەت باوەڕ نەکەی بە قسەی زمان لووسان، ئەوانە نە ئیسلامن نە قەومی عیسا و مووسان، من و تۆ پێک دی دەگەین با بمرن بێ نامووسان، با بمرن بێ نامووسان. ئای دەست بەسەر سەید ئەحمەدان کانیە زەردم لێ دیارە، دەست بەسەر سەید ئەحمەدان کانیە زەردم لێ دیارە، دەست بە ماڵە یار بگرێ شێخی ماڵە دیارە، کسێ لە بەرگردنت دەمرم دڵای دەزگا و ڕادارە، گەر بابت دەوڵەمەندە من چاکم بۆ شوانکارە، کەلیمێکم نەزانی بەڵێ من دە شایارە، لە گەرنت دەبمە مێرو بۆ گێچکەت دەبمە گوارە. ئاغا مامەسکۆیە کوڕە زۆر مەرد و بەدەمارە، عەرزی دەکەم دووبارە. ئەرێ من لە بابم زل دەبم عالەمە لای وایە ژێژم، من لە بابم زل دەبم عالەمە لای وایە ژێژم، لەبەر فکر و خەیاڵا وا بەر ناکەوێ نوێژم، جا لەسەر چاوی کاڵی تۆ ئەزرێ خوێنێ دەڕێژم، تاکەینی عاڵی نابی بە کوردی بۆی دەبێژم، تاکەینی عاڵی نابی بە کوردی بۆی دەبێژم. ئای یاری جوان و ژیکەڵم مامشی پڕ بە باغەڵم، لەبەر ئەو برۆی دەورم لەسەر چاوی تێکەڵە، لێم بۆ تاسکە شێوی فێری شاخ و جەنگەڵە، خۆش بە حاڵی ئەو کەسەی لای من لە کچەی لای گەڵا، ناوێرم بچمە ژوانێ دەکەومە داو و تەڵە، دەدەم لە کرێی ماچەشی مێرگە سوور و دەرگەڵە، خۆ ناوێرم بیدوێنم دەیکاتن بە تەشقەڵە، بۆ ئامەسکۆییە دەیڵێم بێ ئاڵە و پەڵە، شادی ئامەسکۆییە چەندە قۆزە ماشەڵا، بۆ شێروان قەسابی تەوەکول دەعالەڵا، پایەدار بێ عیزەت لەو هەولێرەی بەتەڵە، بەندەی سەید عیزەتیم لەو هەولێرەی بەتەڵە. ئای باڵا بەرزەی کەڵەکەت تۆنت لێ بڕێوم تاقەت، باڵا بەرزەی کەڵەکەت تۆنت لێ بڕێوم تاقەت، ئاو تەنوڕەی لێ جوانە دەگەڵ کاشی کەلەکەت، دەوەرا دەستم دەستۆیکە لە قەبری مرد و ڕەحمەت، دایمە لە کوڵ و لە جۆشم وەک پووشی بەر هەرارەت، بەندەی ئاماسکۆیمە لە قەبری مرد و ڕەحمەت، هاتووە بەخێری دێنم کوڕە زۆر بەخێر بێ سەید عیزەت، زۆر بەخێر بێ سەید عیزەت. ئەرەوەی خەرت و خەرە و خەرمانم بەرمانە نوێژەکانم، خەرت و خەرە و خەرمانم بەرمانە نوێژەکانم، قبلەی دین و ئیمانم نەرمێ دەردت لە ژیانم، تو زاری من زمانم بێ سەر و بێ زمانم، فەقیر و بەستە زمانم، چاوت زۆر جوانە خانم، ئەگەر ببی بە یارم زۆر بە خانمت دەزانم، کوڵمەی ڕاست ڕابگرە دەینژم تا دەتوانم، بەندەی سەید کازمم بە شەڕف و ویزدانم، سەی شوان دەدوێنم دەیڵێم بە چا دەتوانم، ئامانج کۆوی دەدوێنم بە شەڕف و ئیمانم. ئای کەیدێوەل نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەو هەم لێ دەکەی چیە سوس و تاوانم حەز دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەرڕانم ئەتگۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یان لە گۆڕستانم واز لەوەش قەت ناهێنم بە مەعن و بەل نەمانم ئێستەش وا لە من دووری هەواڵێکت نازانم شاری ئاماسکۆی دانیشتە شان بە شانم لەگەڵ شکر بلباسی لێرەنە دۆستەکانم لەو تیکتۆکەی مەشورن بە شەرەف و ویزدانم بۆ ئاماسکۆیە زۆر بە ئاغای دەزانم لەگەڵ شکر بلباسی لێک دەدەم بەندەکانم سەید عیزەت لێرەیە سوکەی سەید شوانم حەسابەکان بۆ شادبن بەندەی مامە شێروانم بۆ خاڵە شکوریە بە شەڕەف و ویزدانم لەگەڵ ئاغای شەریفم خالیدە لە هاوشانم خالیدە لە هاوشانم. چەندە جوانی پەسەند دەڵێلانی چەندە جوانی پەسەند دەڵێلانی هەرچەندێ بەڵام هەڵدەگری جوانی شنۆ نازانی ئای لە بەرنازی شەوێ ئاکرد دەڕوا بەیانی ئای ئای بە قوربانی کەوکان سەوزەویلانی حەیفە وەکو باغەوان قەدری گوڵان نەزانی قەدری گوڵان نەزانی بەندەیا ماسکۆی من پێ هەر دەڵێم گۆرانی هەی پێ هەر دەڵێم گۆرانی. ئەرەوەی ئارەزوو ئارەزوو هەستە بە بڕۆین زوو بە زوو ئارەزوو ئارەزوو هەستە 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 بە بڕۆین زوو بە زوو لە ئەو ڕەنگان دەدوێنم بوویە مەلاکەی سەر ڕوو قوربانی خودای بم ئەو جوانەی داوە بە چوو ئەو جوانەی داوە بە چوو. جوانی وەک تۆم نەدیتێ لە سلەیمانی و هەولێرێ هێندە زەنگی و زۆر زانم بە پیاوی ڕادەوێرێ سیلای دڵە شێتم کەم ئەو جوانەی هەڵدەبژێرێ لە بۆم نایەتە ژوانێ لەبەر کاچی ناوێرێ ئەو ڕۆگە لێ تووڕەیە خۆزگەم بە دوێنێ و پێرێ دوو شەوە چاوەڕوانم نامەم لە بۆ نانێرێ بۆ شکوری بلباسی یاڵڵا لەسەر خێرێ شاریا ماسکۆی مەشهورە لە هەولێرێ مەشهورە لە هەولێرێ. هاوار یا ماڵە غەوسی فەندم لێ بووە بەسی دنیا پڕ بوون لە تەکسی خودا دنیای دانا لەسەر پشتی گاواسی عمرم بە چلی گەیوە ڕاست و چۆپی خۆم ناسی شەقە دیانم لە کۆڵمەی بەوێیانەی دۆشکەی ڕووسی زۆرم عەوەل لە دوویدا چ بکەم خودا نەینووسی شاریش تۆ تۆ وەزانە ئەو ماڵەی سندوسی بەندەیە مەسکۆی ما بۆ ناڵێم بە خلاسی زواری بە خێر دێنم خۆت بە شکۆر بڵباسی ئەی شاری شکۆر بڵباسی ئارەزوو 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 بۆ بابە گوڵ زوو بە زوو لە ئەم ڕەنگان دەدوێنیم بۆ تەمەلاکەی دادو داوام لێ کرد بۆ ماسێ بیگرە بیکوشە پەیدا بوو داوام لێ کرد بۆ ماسێ نەیدامێ بنیشتی دەزوو نەیدامێ بنیشتی دەزوو. بێوەفای بێوەفا تا کەی بێوەفای وەسیەتی عاشق ڕەنجەیە کاری ناڕەوای دام لە عومری ئەزیزم لەسەر تۆ بە خۆڕای ئاوی چاو خوێنی دڵی سینەی مەچۆڕای لەو گەرنە خڕەی دایە نێو لیرە سوورە شای دینی محەممەد باقە عاشا بێ لە موسای داوام لێ کرد بۆ ماسێک بە فارسی کوتی خوجای بەندەی شکر بلباسیم خۆشمەوێ لە خۆڕای شاری سەید عزەتیەت دەیڵێم مەتا کۆتای بەندەی ئاماج خۆی مە هەر دەژین بە تەبای بچیە تەختی پاشای وەختەکە بڕێک درەنگە لێرە دێنە کۆتای درەنگمە و دەست بە شای.